بسم اللە الرحمن الرحیم خوای گەورە لە سوڕەتی قەلەما لە ئایەتی 3 وەسفی پێغەمبەری خوا ئەکا علیە الصلوة والسلام ئەفەرمێ وانک لعلی خلق عظیم بەڕاستی ئەی محمد علیە الصلوة والسلام تۆ لەسەرو یان لە سەر باشترین ئەخلاق و ڕەفتاری. پرسیارەکە لێرەدا ئەوەیە بۆچی لە جیاتی وشەی خلق ئەخلاقی بەکارنەیەنا؟ لە جیاتی وشەی عظیم اعظمی بەکارنەیەنا؟ ئەبێ ئێمەوە بزانین کە وشەی ئەخلاق کە جەمعە، خلقیش کە تاکە، مفردە، ئەخلاق بۆیە وشەی ئەخلاقی بەکارنەیەنا چونکە چەند ڕەوشتێکی لەیەک جیاوازن، چەند ڕەوشتێکی لەیەک جیاواز و نەقسە، ئەشێ کەسێک بە کەسێک ئەڵێی بە ئەخلاقە، ئەشێ بەخشندە بێ بەڵام شەرمن بێ، کەسێک ئازا بێت بەڵام ڕەزیل بێ. کەوابوو ئەخلاق کۆمەڵە ڕەفتارێک و ڕەفتار و ئەخلاقیاتێکی لەیەک جیاوازن و بۆ نەقسە. بەڵام وشەی خولوق کە تاکە واتە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەموو ڕەوشتە بەرزەکانی لە ناخیا تواوەتەوە، لە ڕەفتار و لە کردگاریا تواوەتەوە، واتە هەموو ڕەفتارەکان، هەموو ڕەفتارێکی چاک بەبێ نەقس لە پێغەمبەری خوا هەیە علیە الصلوە والسلام. بۆیە ئەگەر وشەی ئەخلاقی بەکار بێنایە لە جیاتی خولوق ئەوا کۆمەڵێک ڕەفتار و ئەخلاق لە پێغەمبەری خوایا نەقسە بوو. بەڵام بۆیە وشەی خولوقی بەکارهێناوە، هەموو ئەخلاقیاتەکان، هەموو ڕەفتارە چاکەکان لە پێغەمبەری خوا هەیە بەبێ نەقس، بەڵکو تەکامولی ئەخلاقی هەیە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام. بۆ وشەی لە جیاتی وشەی عظیم اعظمی بەکارنێنا؟ ئەبێ ئێمە ئەوە بزانین وشەی عظیم لەسەر وەزنی فەعیلە کە صفە مشبهەیە، لە زمانی عەرەبی وتراوە الثبوت والدوام، الثبوت والدوام، واتە لە جێگیر و بەردەوامە، واتە ڕەفتارەکانی پێغەمبەری خوا علیە الصلوە والسلام ڕەفتاراتێک نین کە کەسێک جاری وایە یەک جار بەخشندەیە بەڵام بەردەوام نییە لەسەر بەخشندەیەکەی، کەسێک ئازایە بەڵام هەموو کاتێک ئازا نیە ئەشێت جارجار بترسێ بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەموو ڕەوشتە تەکامولیەکان لە پێغەمبەری خوایە بەبێ نەقس وە پاشان ڕەفتارەکانی پێغەمبەری خوا بەردەوامە بووە بە مەلەکە تیایە بووە بە خەسڵەت تیایە یەعنی پێغەمبەری خوا صلی اللە وسلم بەردەوام ڕاستگۆیە بەردەوام ئازایە بەردەوام میهرەبانە هەموو ڕەفتارانە لە پێغەمبەرا صلی اللە علیە وسلم جێگیرە. و بەردەوامیشە. بەڵام وشەی اعظم کە ئیسمی تەفضیلە لەسەر وەزنی ئەفعەلەیە بۆ بەراوردکاریە، واتە ڕەوشتی پێغەمبەر لەگەڵ ئەوانی ترا بەرزترە. واتە کەسێک هەیە وەکو پێغەمبەر بێ بەس ئەڵێن ئەم لەم بەرزترە. بەڵام کاتێ وشەی عەظیمی بۆ بەکارێنێ قورئان واتە هیچ کەسێک وەکو پێغەمبەری خوا نیە، هیچ کەسێک ڕەفتار و ئەخلاق و مامەڵەی وەکو پێغەمبەری خوا نیە و هیچ کەسێک بەراورد ناکرێ لەگەڵ پێغەمبەری خوایە علیە الصلوە والسلام. بۆیە لە ڕووی بەلاغەتەکەیەوە تێئەگەین کە قورئان لە ئەو پەڕی فەساحەت و بەلاغەتە کەلیماتەکانی بەکارهێناوە، کەواتبوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەمالاتی ئەخلاقە، ئەکمەلی ئەخلاقە لە پێغەمبەری خوایە و ئەخلاقیات لە پێغەمبەری خوایە تواوەتەوە و ڕەنگی داوەتەوە و ثبوت و دەوامە، ئەوە نییە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مودەتێک هەندێک ئەخلاقیاتی بێ و دوایی نەیبێ، بەڵکو هەموو ئەخلاقیاتەکان لە پێغەمبەری خوایە تەکامولە و هەموو ئەخلاقیاتەکان لە پێغەمبەری خوایە بەردەوامە و جێگیریشە. ئەوە نهێنی بەلاغەتی ئەم ئایەتە، هیوام وایە ئیسفادەتان کردبێ. والسلام علیکم ورحمە اللە.